چالاکێکی بواری ژینگە لە قەزای دەربەندیخان لە ڕۆژانی جەژندا بە پاسکیل خزم و دۆستانی بەسەر دەکات و ڕێنمایی ژینگەیان بەسەردا دابەشکات. بەشێک لە هاوڵاتیانیش دەڵێن بەکارهێنانی پاسکیل باشترین قەرەبووی پیسبوونی ژینگەیە. بە مەبەستیاندانی خەڵک بۆ کەمکردنەوەی بەکارهێنانی ئۆتۆمبیل و سوودوەرگرتن لە هۆکارەکانی تری گواستنەوە، سەروەر قەرەداخی کە چالاکی بواری ژینگەیە لە قەزای دەربەندیخان دەڵێت لە پێناوپاراستنی ژینگەدا هەموو شۆڕشێک بەرپا ئەکەن. ئەو چالاکی بواری ژینگە ماوەی هەفتەیەکە لە بری ئۆتۆمبیل پاسکیل بەکاردێنێت و لە یەکەم ڕۆژی جەژنیشدا لە پێناوپاراستنی ژینگە واندانی هاوڵاتیان خزمان و هاوڕێ و کەسوکارەکەی بە پاسکیل بەسەر کردەوە. ئەو چالاکی بواری ژینگە ئاماژە بۆش دەکات دەیەوێت بەو کارەی بە خەڵک بڵێت، هەرچەندە قۆناغەکانی ژینگە پارێزی لە کوردستان بە خاوی بەرەو دەچن، بەڵام گەشتبینی خۆشی بە ئایندەی ژینگەی ژینگە پارێزی لە کوردستان دەردەبڕێت. بەشێک لە هاوڵاتیانیش باس لەوە دەکەن باشترین قەرەبووکردنەوەی ژینگە لە هەرێمی کوردستان بەکارهێنانی پاسکیل و کەمکردنەوەی بەکارهێنانی ئۆتۆمبیلە. زۆرێک لە هاوڵاتیان و بەتایبەت دانیشتوانی شارەکەم پێشوازیان لەم کارە کردووە و تەواوی هاوڕێیانیشم هاندرن بۆ ئەوەی کە من بەردەوام لەسەرم کارە. بەڵام ئەوەی کە جێگەی نیگەرانیە بەشێکی زۆر لەو هاوڕێیانم تا ئێستا نەیانتوانیوە پاسکیل بەکاربێنن، ئەمەش ڕەنگە بیگەڕێنەوە بۆ ئەوەی کە جۆرێک لە بەربەستێ یاخود ئەو بەربەستە قسەی خەڵکیە کە نەتوانم کارێ بکەن. ئەگەر ئەوان قسەی خەڵکی بە بەربەست دابنێن، من پێیان دەڵێم ئێمە کە ئەمڕۆ ڕۆژی جەژنی ڕەمەزانی پیرۆزە، لەم ڕۆژەدا ئێمە ئەم بەربەستەمان شکان، بۆ ئەوەی دەبێت ئەوان دەست بکەن بۆ هەنگاوەی کە لەمڕۆ بەدواوە پاسکیل بەکاربێنن. خەڵک بەکارهێنانی پاسکیل هیچ جیاوازیەکی نییە بڵێن وەکو سەیارە، خاص لە ناو شارە، چونکو بەکارهێنانی پاسکیل وەکو باشکردنێکە بۆ بەرەوپێشوونی هاوڵاتیان لە ڕووی ڕێگاوبانەوە، و بۆیە پاسکیلیش کە بەکارهێنرێت مەسروفێکی کەمتر هەیە لە ڕووی ئیکۆنۆمییەوە بڵێن، وهروەها باشەکەی شێوەیە کە ژینگە ئەپارێزە لە پیسبوون و قەرباڵەکەی کەش کەمترەکات. بەڵە بەڕزان بۆ قسەکردنی زیاتر لەبارەی ئەو چالاکی و هۆکارەکانی پیسبوونی ژینگە لە هەرێمی کوردستان، ئێستا لە ئەستۆدیۆ بەڕێز سەروەر قەرەداخی چالاکی بواری ژینگە